خەونەکم دیت وەڵاهی شۆک بووم کە بەخۆ هاتمەوە ئەوجە زانیم ئەو خەونە شتێکی زۆر جوان بوو پەیامەکی زۆر جوان بوو ئەنگۆ دەزانن گەمەی tower ی بازاڕ ماوەکە بەردەستە هەر کاتەک box ەکان بە ڕێکی لەسەر یەک دانێی دەنوسرێ زۆر باشە بژی بەردەوام بە ئەو text انە بوو خەونەکم دیت لە خەونەکەی وەک ئەوەی وابوو پێم گۆترا لە جیاتی ئەو text انە وەڵڵەهی ڕێک ئەوها بوو tower ی بازاڕ نەبوو لە خەونەکەی یاریەکی نوێ بوو jump ت دەکرد هەر jump ەکت دەکرد زیکرێک دەهاتە سەر شاشەی یعنی پەیامەک بوو بەڕاستی زۆر زۆر تەسیری لێمە کرد ڕاستەوخۆ بە developer ەکانم گوت ئەوانی ئەو گەمەیان دروست کردیا گوتم ئەو text انە هەموو بکەنە زیکر گەمەی دەکەی کاتەکی خۆش بەسەر دەبەی و زکریش دەکەی و لە هەمان کات ڕۆژانە دیاری دەبەیەوە. ئەوجە کاتەک کە ئەپەکەی دەکەیەوە جگە لەوەی کە دەتوانی تەواوی ئەشیاکانی ناو دوکان ببینی لە بەشی چارەم games tower ی بازار دەکەیەوە ئەلێرکانە یاری کردنەکەیە دەتوانی یاری خۆت بکەی و لە هەمان کات زکریشە ئەلێرکانە چمان هەیە leaderboard و prices ئێستا لۆ نمونە price انی ئەو هەفتەیەی مۆنۆپۆلی پێم بڵێ و لە leaderboard ی براوەکانت پێ دەرێ لۆ نمونە ئەو ڕۆکە زانە هەتا ئەو دقەی براوەی پێم بڵێکی ئەگەر کەس بە پێشی نەکەی ئەو جە پێشوی ڤیدیۆکە کۆتایی پێبێتن دەمەوێ بێمە ناو followers ەکانم بە random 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 یەک کەس دەبتە خاوەنی مۆنۆپۆلیەک ئەوە چییە؟ ئیمپراتۆر 77 وەرە ئاری گەیمینگ مۆنۆپۆلێکی بە دیاری وەگرە ئەتوش follow مان بکە لەبەرەوەی لەمەو دوا چەندین خەڵات بۆ شێوازی دابەش دەکەین ئامانجەکەم گەیشتنە بە یەک ملیۆن follow لێ ئەو ماوەیە زۆرترین خەڵات دەدەمە followers ەکانم یەک follow ی بکەن و خەڵات لە ئاری گەیمینگ وەرگن.